بەلای خدای گەورە میرەبان قوتابیانی ئازیز خۆشەویستم کاتتان باش. لەوانەیەکیتر و بابەتێکی نوێی زمان و ئەدەبی کوردی بەشی ڕێزمان هاتم وڵاتان. من مامۆستا هەڤاڵکەریمم لە بابەتی پۆلیدا ئەمڕۆ لە زمانی کوردی لەگەڵتانم بە ناونشانی بابەتی جەناوی لەگدەر. قوتابیانی خۆشەویست لە بیرتانەمانێ پێش و باسی چمان کرد، باسی ئەومان کرد، ئایا ئامرازی لەگدەر چییە؟ ئامرازی لەگدەر چۆن بناسینەوە؟ بۆ باسمان کرد، بۆ ئەوەندە بە قوڵی باسمان کرد و نمونەما هێناوە لەسەر ڕستا. قوتابیان دڵنیا من لە ناوی ئەوە بکە بتوانرێ لەمە جیایکەینەوە، چونکە جێناوی لەگدەر و وا ئامرازی لەگدەر زۆر زۆر نزیکن لەیەکەوە. قوتابی چۆن دەتوانین لێکی جیاکاتەوە؟ تەنیا بە تێگەیشتن و شکارکردنی نمونە و ڕستەکان دڵنیا بە وەڵامی دروست دەکەوێتە دەستت. باشە قوتابیان، جێناو زۆر زۆری هەیە. ئێمە باسی جۆرەکانی تر ناکەن، کام جێناومان دەوێت، سەر بەخۆمان دەوێت، نازانم جێناوی لکاومان دەوێت. زۆرن باشە قوتابیان، جێناوی هەیە، جێناوی نادیار و جێناوی پرس، هیچمان ئەوانەمان ناوێ، تەنیا یەک جێناومان دەوێت، ئەویش ناوی جێناوی لێکدەرە. قوتابیان ڕوونتر بڵێم لە جێناوی لێکدەریش بە تۆ زەورد بین. جێناوی لێکدەر ئەم ساڵ یانیش لە پۆلیدا دوو شتمان دەوێت لە شێوەزارەکان دەگۆڕ، ئەگەنە یەک دانەیە، ئەویش بریتێ لە کە هەر ئەوەندە. قوتابی چۆن بتوانی لەگەڵ ئامرازی لێکدەر جیاکاتەوە؟ چونکە لە ئامرازی لێکدەریش چیمان هەبوو؟ کەمان هەبوو وە بیرتانە، کەواتە ئێمە لە ئامرازەکان هیچ کێشەمان نییە. هەر هەموان ئەوانی باسما کردی پێشتر ئامرازەکان هەروک خوان ئامرازن، بەڵام کەیەکە دەکرێ ئامراز بێ و دەکرێ جێناوی لێکدەریش بێت، چۆنی جیاکەینەوە؟ ئێستا بەبێن باسی ئەم دەرسە بکەین. بەنام بەخوا سوودی باشی دەبێت، ڕوونکردنەوەش بەدەست ئان دەکەوێت. ماشە، بابەتمان جێناوی لێکدەر. بابزانین جێناوی لێکدەر چییە؟ ئەو جێناوێ کە لە جیاتی قوتابیان لەسەر نەما گۆ لە جیاتی باواز لە بابەتی پێشتر بێنین، کە لە جیاتی ناوێک یان شتێک دێت کە پێشتر ناوەکە گوترا بێت. وەتە ئەگەر یاسایەکی بچووکی بۆ بنووسینەوە، یاسایەکی زۆر بچووک لە بۆی بنووسینەوە بە قوتابی تۆزێک بەرچاوڕوونی باشی هەبێت لەسەری، دەڵێن ناو یان شت زائد چ جێناوی لێکدەر. ئەنجا بەشەکانی تر ئەمە یاسایەکی بسوکی بابەتەکەمانە. قوتابیان پێش ئەوە باس دەستەکە بکەین، چ ناو بێت، چ شت بێت، هیچ جیاوازیان نییە. جێناوی لێکدەر لە دوایان دێ، هەمیشە جێی چ دەگرتەوە؟ جێی ئێرە دەگرتەوە. خۆی لە ئەسڵە دەبا ئێرە چی تدابا؟ ئەویش یان ناو بە یان شت. بەڵام جێناو دێ چ دەکا؟ ئەمانە فڕێ دەدا، خۆی دێ شوێنی دەگرتەوە لە جێگای دێ، جێناو لە شوێنی دێ، لە جێگای ناو دێتن. کەواتە ئەمە هەمیشە جێناوی لێکدەرە لە دوای ناوێک یان شتێک دێ. ئەمە یاسایە، ناتوانی لێ بەدەر بین، بەبێ ناو بەبێ شت جێناوی لێکدەر هەر لە خۆیەوە نایەت. باشە، کەواتە جێناوی لێکدەر ئەم بەشەیە، ئەم جێناویە کە لە شوێنی ناوێک یان شتێک دێ کە پێشتر ناوەکە گوترا بێت. ئینجا ئەمیش دێ شوێنی ئەم ناوە دەگرتەوە بۆ ئەوەی ناوەکە دووبارە نەبێتەوە. یەک جار ناوەکە دەگوترێ، جێناوەکە لە دوای دێت تا دووبارە بوونەوەی ناوەکە دروست نەبێ. جێناوی لێکدەر دوو ڕستە. قوتابیان ئەمە گرینگە، هەمیشە ئیشی چییە؟ تەنیا دوو ڕستە لێکدەدا، هیچ تر نا. لە ئامرازی لێکدەر کۆمەڵە شتمان هەبوو، ناومان هەبوو، گرێمان هەبوو، بەڵام لێرە بەس ڕستە ئیشەکە. کەواتە جێناوی لێکدەر دوو ڕستە بێکەوە گرێ دەدات. لە ڕستەیەکدا ڕێکیان دەخات، بەم ڕستەیە دەگوترێت چێ؟ زۆر زۆر گرینگە قوتابیان ئەمە ڕستەی ئاوێتە. قوتابیان ئەو ڕستانە کە جێناوی لێکدەر لێکیان دەدات پێی دەوترێ ڕستە ئاوێتە. ڕستە ئاوێتەوە مەسمان ڕستەیەکە پەیوەندێکی زۆر تێکەڵ و ئاوێتە بوو ڕستەکان، چوونەتە ناو یەکتر بە یارمەتی ئەم ئامرازە. ئەم ئاوێتە بوونە قوتابی باسەکەن ئینشاءەڵا دوای بەشەکانی ڕستە دەگۆڕێت، دەوێنە بەشتر دێتە سەری دوای باسەکەن ئینشاءەڵا لە ڕستە ئاوێتە. چکە بوانەی پاش ئەمە
بريتيا لرسته آوته بيوتم شتيش لسه رسته آوته بزاني بيو بس ما كده ماشي كوات زاني مان زناوي لقدر لرسته إذا ديت كرسته كبيدا قدر رسته آوته هيز ما زالت زانية أم رسته كجناوي لقدر تدا رسته كرسته شيء آوته وات تيكلا سنة ناوية رسته كان بيواني باشام بيكو هي وكو أوي أمراضي لقدر نية بو معنى ما بس تجيابن نخير ليرا معنى ما بس كان زور زور ليكوا نزيكا باشا جناوي لقدر أمانن ك يعنيش كو وات جناوي لقدر تانية كيا بلا مشي وزاري كرمانجي سرو دبي بكو لا خوش من كرمانجي خوارو كبا كارده باشا بابين سر نمونا آيا بابزان لنمونا كانا رستا آواتا تي اما نازانين كتيا لچوه دي شويني تي دا گرتوا باشا يش اللي رستا كان كانو سيمانا او دايكي كمن دالي خوي باش پر ورده دكات روشن بيره اما رستا كيا او دايكي كمن دالي خوي باش پر ورده دكات روشن بيره باشا شتك ما زاني لم رستا دا تيا تمان دوزيوا طبعا إذا برسمه أو سنظم أمر هذا عن زينة، إيش بلامك؟ بابين أصل رستكان ياخد رستا سرجكاني بيكن ركاني أمر رستا عايبك يبريتي لاتسه دانوسينو. همو لقال شيء أم قصانة؟ أي همو لقال أم شخصانية؟ لقال دايك أم دايكانية؟ كم دالو خو باش بارد كم وروشن بيريشة سيرك وات رستكان قبل شيء أزاي بنوسينو كش ونا يعني كشف بيتن ياخد دردکویت کل زیگای صحتیه که دلیل لزیگه او شی لزیگه من بکاری نه یعنی زینب تو رستگان بشه اسایب بشه ور او دایکا سیریکن که کمان لابرت او دایکا من دالی خو باش پروردگار سیریکن اما رستا یکم او دایکا من دالی خو باش پروردگار دو دیسانس مان کردیا واز مان لیره هینا دیسان او دایکا وات ام که لزیات صحتیه لذیاتی او دایک دوبار دیسان او دایکا روشن بیره چکه دو رسته زیان لیه و فارزش نیوانه نهی اقتایبه اما نشانهش آسانه بو ناسی نو رسته کن که او تا کلاده بای اما رسته یکم ناوی یکم که لپیش که هاتو دنسیوها رسته دوم و تا رسته ساده کن من زانی اگه زارش ترج دوباری کم و ام که لاده بای اما رسته یکم باشه واضح تایره پاشن دیسان ام ناوه دخیطه پیش ایره اما رسته دو وابزم آسانه تاراده او ناوه که لپیش که هاتوه که یک فرد دید همون رسته که دنیز تاوه که فارزه رسته یکم باشی دوم ناوه یکم که لپیش که هاتوه دنیزیوه باشی دومی رسته که رسته آیوتی تیکلا دنیزیوه باشی اما تنیا بو ناسی نوه بو که شمانیم قطابیان رسته ساده کن من دک کرد او دایکه من دال خوب باش پر دکه او دایکه روشن بیره آیا رسته که واجوانه بوتریت اما واقع سب کن روزانه او دایکه من دال خوب باش پر دکه او دایکه روشن بیره اون ده دوباره کردن اوش جوانه نخیر حتی من رسته ایچ آیا ترک من خسته سیدالن او دایکه من دال خوب باش پر دکه روشن بیره آن چند جوانه چند کرتره زور فرقیه زور جاوازه لویتر که واتا که چی کردو با ایما که ایشی ایمه آسان کردوه لقصه کردنی زور لا نسینوی هر رسته یک هر ناوی که بگوتریه هر نخوشه تو به طاقت بی که هاتو ام ایشانه آسان کردوه که بریتی لدزه ناو لشوینی ناو کردیتر لم رسته دا که دزه ناوی لگ داره بو چون که لدزیاتی وشه یا خود بشی او دای که هاتوه بو اوی چه دوباره نبیتوه لیره چشته دوباره تو قطابیان سیری کن آیا او دایکه چند زار نسراوه یک دو با او دوباره بونه و نبه به این چیده که کلشوینی او داده بین راست و خوش او شوینی همیشه لدوی او ناوه ده که پیویز بو دوباره بکریتو و کویره که وشه دایکه ها دوباره بیتو لچه حتی که که سیری کن که لدوی او دایکه هاتوه که واتا لأصل دا کل دیگای ناوی دایک هاتوا با رزگار بون لدوباره بونوا اما نمونه یک نمونه دوم بریتی لچی
ئەم شارە کە ڕستەیەکە لە پەرتوکەتان نووسرا. ئەم شارە کە شەقامی زۆرە جوانە باشە. دین گوتم یەکەم کار ئێمە دەیکەین چیە دۆزینەوەیە بریتێ لە کار. مامۆستا نازانم جێناوی لێکدەرێن ئامرازی لێکدەرە. با تاوکن ئەندەشتێ ڕوو نەبێتەوە. ڕستەکان بە شەوەی ئاسایی بنووسەوە. ئەم شارە شەقامی زۆرە جوانە واتان مەبەستی لە شارە. ئەم شارە شەقامی زۆرە ئەم شارە جوان. کەواتە ڕستەکان بەم شێوەیە. ئەم شارە شەقامی زۆرە وشەی ئەم شارە ئایا دووبارە نەبوویتەوە؟ باشە. کەواتە کە لە جێگای چ هاتیە؟ لە جێگای ئەم شارە هاتیە. مادام لە جێگای هاتە پێی دەڵێن جێناوی لێکدەر. دەبوایە لێرەش مان نووسیایە. جێناوی لێکدەر. باشە قوتابیان. ڕستەکان بە شێوەی ئاسایی ئەم شارە شەقامی زۆرە ئەم شارە جوانە. باشە. واتە لەم ڕستەیەشدا کە جێناوی لێکدەرە بۆ چونکە لە جیاتی ئەم شارە هاتووە بۆ ئەوەی دووبارە نەبێتەوە. بزانە کەلامان برد ڕستەکان چی بەسەرە؟ ئایا وشەی پێشکە دووبارە نەبیەوە؟ بیگومان دووبارە. هیچیان دووبارە نایە لەمانە نەخێر بەس ئەمە لەگەڵ ئەمە دووبارەیە. بەڵام چونکە کەمان هەیە لە ڕستەکەدا ڕستەکە ئاوێت هەیە چتە ناو یەکتر هەمووی باسی چێ لێرە؟ باز باسی شارە ئەم شارەیە کەواتە ڕستەکان مەبەست و ماناشیان لێکەوە نزیکە. بەڵام لە ئامراز هەر یەکی لە ئاوازە دەیان خوێن. باشە. تێبینێکی بچووک لێرە باسەکەم گرنگیشە. جێناوی لێکدەری کە پەیوەندی بەم دوو ڕستەیە هەیە پەیوەندی بە هەموو جێناوی لێکدەری کە هەیە لە هەموو ڕستەیەکدا هەمیشە لە دوای ئەو ناوە دێ کە دووبارە دەبێت کە جێگای دەگرێتەوە. قوتابیان. لە هەموو ڕستەکانی کە من دەینووسم کە لە دوای ئەو ناوە دێ کە دووبارە دەبێتەوە. واتە لە زیاتر بنووسم ئەم شارە شەقامی زۆرە دیسان بنووسم ئەم شارە جوانە. ئەم کێدا دەنێم لە کۆڵ دووبارە بوونەوە دەبمەوە. ئەمە تا ئێرە ئێستا دێنە سەر ئەوە کۆمەڵی نمونەی تر و بەکارهێنانیان و جیاوازیەکی گرنگی شێ پێتان دەڵێم ئینشاءەڵا لە دوای خاڵدا. قوتابیان خۆشەویست. کۆمەڵە تێبینی گرنگ کێ بۆتانی باسکەم. بەڕاستی ئەم تێبینانە لە جێ خۆیتی زۆرش پێویستن. یعنی قوتابی دەبێ ئەم تێبینانە بزانی. ئەگەر نەیزانی کێشە بۆ دروستە بێ یانی جەوانەکە باش تێناگا زۆر زار ئێمە کە مامۆستا وانەکانمان پێ دەڵێ باوەڕکە ئەگەر تێبینی وەکو ئەو تۆ کلیلی دەرگایەک دەچی شوێنێک سەدان دەرگای بێ ئەگەر کلیلەکە وەرمە دە کلیل پێ یانە کلیل پێ تۆ نازانی کامە دەرگایە. وانە یان سەد کلیل پێ سەد دەرگایە تۆ نازانی کامەی کامەیانە ئەگەر نەنووسراوێ. کەوا تێبینی ژمارکردنە وەکو ئەرقامەکانە باسم کرد ژمارەیە بۆ دۆزینەوە بۆ ئاسانکردن و بۆ تێگەشتن لە بابەتەکان. قوتابیان خۆشەویست. کۆمەڵە تێبینی گرنگ بۆتان داناوە هیوادارم سوودی هەبێ بۆتان. هەندێک تێبینی گرنگ یەکەم تێبینی بریتێ لە چێ؟ هەندێک جار لە پێش جێناوی لێکدەری کە قوتابیان جێناوی لێکدەری کە چ پیتێک دێ یی دێت. ئەمە کێشە بۆ دروزەکە ئینشاءەڵا لە کاتی خۆی ئەم تێبینە لەبیر ناکە سوودی باشی دەبێ بۆت. دەزانی کە سوودی هەیە بۆت. دێت ئاگادار بن ئەم پیتیە هیچ ئەرکێشی نیە بەڵکو لە بنچینەدا بەشێکە لە جێناوی لێکدەری کە واتە لە ئەسڵدا ئاوایە. باشە. ئەمیە کە لە پێش کێیەکە هاتووە لە زۆر بە ڕستەکان بە تایبەتی کە جێناوی نیشانە پێوەیە ئەفو هاوڵ ناوی نیشانە پێوەیە کە هاوڵ ناوی نیشانە لەگەڵ لاوەکە هاتووە پێوێتی زۆربیان ئەمی پیتی ی پێوێ. بەڵام ئەمە ئەرکی نییە لە بنچینەدا بەشێکە لە جێناوی لێکدەر. وەکو زانیارێکی گرنگی وادارم بتوانن ئەزبەری کە ناخۆت سوودی لێ ببین. ئەم پیتەیە باشە. نمونە ئەو خوێنکارێک کە باش دەخوێنێت سەر دەکەوێت. سەیری ئەم ڕستەیەکەن ئەو خوێنکارێک کە باش دەخوێنێت سەر دەکەوێت. باشە. ئەوە زانیمان ئەم کێیە؟ کێیەکەمان زانی کە دۆزیمانەوە. ئایا جێناوی لێکدەری ئامراز لێکدەرە؟ دووبارە دەکەمەوە. قوتابی مامۆستا لە بیرم چوو. باشە. دووناوی لێکدەرە؟ ناوە لە مامۆستا. ئەوە ناوە، ئەوە یە، ئەوە هاوەڵ ناوە. ناوە لە مامۆستا دووناوی لێک نەدایە. لایبە تێبین دووە. دووگرێ لێکدایە ئەو خوێنکارەی باش دەخوێنێت. پشتەوە ڕستەیە ئەگە ئەوەش بگرێ بیت. نیمانە دەبێت لە هەردوو بکو یەک بن. باشە. دوو ڕستە گرێدایە
کار هی لیره نه ولی من صد کاریش نیه لام لعه هی لام لعه نیه که وقتا تو با آسانی تو این جیوازی نیم زنای لگدر و امراضی لگدر بکی بلام اگر هاتی راست و خو هر بشه و ولی من مثلا شیوا با امراض ازن لرزمان داش شیوا نه خو تو دبی ایش بکی ارکوشن و مبستی باشه کانی راسته آخرتون بناس اینجا بریاری لسده که وقتا نه ناوی لگدر و نه گری لگدر و نه راسته لگدر و دورسته جیا ها باشه ایتی کردو دور راسته لگدر و بلام راسته کی کردیت آویتا بون، تیکلاو بون، آویتا، چونه تناوی یکتر اما که که باشه، که واتا که که ایش اویا آویتا رستکانی کردو لام بسده، که واتا جناوی لیگ دارا باز لامش بینا، ایا لدوی تساعتو اخوین کارا باش دخونت، اخوین کارا سردکه زنی من هم زاره، بله جناوی لیگ دارا بو چون لذتی او شیخ خون کرد و زار دوباره کی نویمت سیمان کرد و کمان لذتی لذت دوای دانه و بدانانی که در باز بون لذت دوباره کرد نوی امن نوا باشه چی لپش که یک هاتیه او ما باستی منه پیتی او خون کاری پیتی هاتو نوی چی لامیه بینه بلن امراضی دانه پالا نخیر نکری لبروی نو نیه لپال لذت دوای بلن امراضی پیوندی امراضی پیوندی نبیه چیه وک بلین جنایی لکه و نخیر جنایی لکه ویش نه اینایی بینن چه نایی نوا باشه که ل امراضی لک داری که لبین چی ندا آواش من زنیم تبینی دو آورستانی جنایی لک داری که بیک و این دبسته تو معنا و مبستیان زور لیک و نزیک سیری که آخوند کاری که باز دخون سر باسته که باستی چیه خوین کاره همی معنی ما باستی لیک و نزیگ نیه هر درسته که همو لخزمتی خوین کاره کدانیه بگوان همو لخزمتی خوین کاره کدانه هر رسته ای تو دیگیر لزمانی کردی هم شعره که شقامی زوره زوانه باس ما کرسته ای گوله پیشتر سیری که همو لخزمتی نایو شعر بو هم شعره بون ونیه هم شقامی زوره هم زوانه کش بو خزمتی که تا معنی ما باست زور گرینگه لا جناوی لیک در که بکار هات وکو جناوی لیک در راسته آیات دروس که دنیا بر راسته کان معنا مبستیان لیک و نزیکه تبی نیست جنایی لیک در بزرگی مبستمان لکه باشه خود تبی نیست جنایش در باس نکم جنایی لیک دری که بزرگی لدوای او نعودت که لرستی دوم داد جایی دگریت او باسم کرد پیشتر اما دوباره ام تخلا لذیاتی اوی نامی خوان کار او خوان کار دو زار بنوسین دنیت دکه کیج لدوای دادنن اگر نه امید به می‌زنی، آو خوان کاره باش دخواند، آو خوان کاره سر دکهید، واقع سمانه کرد. بلام مادام که ما مکاری نه، جگای نه خوان کاری گرفته. آوش من زنی، سه خالی گریم من زنی. ام زار دنیس خالی صارم، لشی و زاری کرد من عزیز سرو، خطابیانی عزیز. که یا دگوره بو کو، هیچ جوازی که نیه ها. تبلین که تبلین کو بلام شوازاری کرمانی سرو کو بکار دینی همان ارکو همان فرما که بریتی لزیناوی لگ در باشه لشوازاری کرمانی سرو زیناوی لگ در لگ دری کو بکار دی لزیگای که و تا اگر خو من قصب کن و شوازاری کرمانی خوارو یا خود که اما پیدلین سورانی که بکار دی زوازاری که دلین کرمانی سرو بس من کلا باشه اون اما و ناسی منو بعدی نی کو بکرده باشه نمونه اف کتاب کل سرمیزه یا منه اف کتاب کل سرمیزه یا منه سری امر استه که بله سب کارات و کو باشه نه این انت امر از دیان زنای لیگ ده سری هر دور استه که اف کتاب لسرمیزه امر استه یکم اف کتاب یا منه ها که وقتا دورسته، دورسته جه، دورسته بلان با هوی جه الاصلا و ها با هوی چی لیک من دعوه کرد من بیگ رسته آیوتا با هوی جه ناوی لیک داری کو که وقتا کو لم رسته دا جه ناوی لیک داره بو لدوی او ناوه شاته که لیده بس ما کرد لدوی او ناوه هاته که جه گرده گرده و وقتا ناوی کتاب با اوی دوبار نبتا کو لدوی هاته و ها تبینی پینزم که یان کولر رسده تنیا
ام دوش فورمان هيا يان زيناوي لقدرن يان امرازي لقدرن خالي دواي اما ديما سر تي ديما سر اوي امرازي لقدر و لقل زيناوي لقدر ايسنا بي توانين تاراديك يان توزيك لكتريان جاكينو بو سكو واني دواي اما همان اقتابيان بريتيا لا رستي اويتا رستي اويتا تيا تو دبي هم زيناوي لقدر يانش امرازي لقدر بناسي بو ليه ده برسي لرسته كده ايه كا يانكو لم رسته ده تيه بتعيبتي ام دوا جرينجا كا يانكو لرسته كده تيه جناوي لقدر يان امرازي لقدر بتانم بود بشيكم بيوتين بنا راسته خو بلان بستا إشاء الله راسته خو دوسي خالطان بودا نسم لسر تو تون امرازي لقدر بناسي و تون جناوي لقدر بناسيوها لرسته ده طبعاً بس مكر دوا خال إيره بس مكر دوا تيبيني وتم جناوي لقدر كيانكو نك جناوي لقدر كيانكو جناوي لقدر نيان أمراضي لقدر هربو أما وتم بعد تيبين تام دوا خال بكل تيبين كان نسيم بو تاو كتيكل كم نقل أم جوازية أم جوازية زوزو غرينجها طبعاً بهندي ورجل سكتو بناسيني إذا تو أنا كش باش كنترول نكرد بي لرجع ام تبینی هندش تهزور باش بتوانی کنترلی که وی استفاده باش از سودی باش تو دگنی دل نیا با جوازی نه من امراضی لگدر و جنایی لگدر دا امانن جنایی لگدر و امراضی لگدر قطعی خوشویست اوریا با ام خالانه دانه با دانه لگلی ارونو دل نیا با همش پیوندی با باسکرنی هر درس اگر تو لدر دبوانه کنی من گیش توی پیوست بام جوازی نکه اگر تین گیش توی پیوست پیدا کو و زورش گیرینگا لرسته آیات دادیت جنایی لگدر باشه جنایی لگدر لرسته آیات دادیت نو سه روز دکر رسته آیات ای امروز لگدر رسته آیات دو روز دکر لنوان دوشه دو بره یا دو رسته دادیت وقت اما تنیا لنوان رسته آیات دادی باشه کان رسته آیات اما دکر لنوان رستش بیت نو لنوان دوشش بی لنوان دو گریش بی اما یکی لذیع وزیع خاله هر دیاره کان خاله چطور باشه کان لرسته آیات داد که جای او نه دگرده و کلا دوای دید. خطاب هنی عزیز. هم آرستانی که نوسیمان دماغود او شعره یعنی من آرستک مال این نوسیا. سری ام که یکه. جای چی گفته تو؟ دل نه من جای نهی پیش خود که ام کرایه. ایلا امرازی لگدر. باشه چی سرش نیل رسته ده. جای هیچ نه و هیچ باشه کو هیچ بشه نه گرته. اماش خالص تری باشه. خالصیم. بلا بردنی و اتای رسته کن تک دادید. بو، چون که خوی وکو ناوی که هاتوا. شوینی ناوی چی گرتوا. ارچی ناوی چی پیدراوا. تو نا توانی لای ببی. بلام امرازی لیگدر لرسته دا لاشی ببی رسته که هسته ناتی. بو، چون که ارک نیه لرسته دا ارک تایبت نیه با امراز. هیچ امرازی لرسته دا ارچی نیه رجا ان ام خاله باش بیت بلاتان ام امراض نتوانی ارگ ببین امراض نتوانی ایشه بکه اسانکاری بو ایشه کبکه بلام جناو دتوانی ارگ ببینی راست خو بیت به ایشکری رستا یا خود بشه ارککان رستا نو ببینید باشه بلا بردنی جناو لیکدر رستا ک تک دچت ام برسه معنی او کورکه کم بو باو کی شهیده که کد اگرین، او کره کم بو باو کی شهیده. نقص یک معنی است. رسته که وعده لیلا، باو کی شهیده چی؟ آیا ام کره یان هاورکی یان ماموستاکی یان درافسکن کمیان؟ فرض دندرای من ازانی. بلام لرگی ام که کی دکن ایم لگل کره کمانه. که وقت ام که ارکی تبوا. همان ارچی هکا. کرلا رسته یکم هایتی. ام کرا یکم بو رسته که او هایا بشی دوام ام کرا باوکی شهیده. ام کرا باوکی شهیده. واتا ام که لجگه چه هاتیه؟ لجگه او کرا هاتیه. که واتا راسته خودا نسین چیه؟ جناوی لیک داره. شته کی تریش؟ آیا دو ناوی لیک داره؟ نا والله. دو گری لیک داره؟ نا خیر. دو رسته لگ داره؟ بله چون
هر کاته جنای ولگ درد بین لذای نوی کات دور است به دوای دعاتن قطابیان دور است باشه دو کار انجا کاره که تابیان تابی کشمانیه درون تاکو فاریزه رسته یکم باشی دوم رسته دوم هر کاته کد بینی لذای نوی کو دو بار رسته لذای هاتن صدان صد دنیا بلوی که جنای ولگ دره وتم هر کاته کد بینی که لذای نوی کات دور رسته ایل دو آبو آوا حتی که دکور دگه کار کاری یکم بریکیه بو اما کاری یکم لپاش اما فارز زنده رو اگه فارز زنده دابو کشن نیم مادم کار اما رسته یکم کتایی پیهر در روی دیسان لناو دست بده که تاو که رسته دو اما دور رسته ام شیوه ایت بینی ام زور فرما شکلت بینی دلنیا بلوی که جناوی لیک دره صدا صد بین سر لاکتر بلا بردنی امراضی لیک در لرسته دا واتا رسته کن تیگ ناتید هر کشه دروز نابی من لیره بم روشنه هاتو من لیره بم که روشنه هاتو ای واتای رسته تیگ چو بلا بردنی ام که نخیر هیچ واتای رسته که تیگ نتو بو چون که یکم شد ارچینیه دو ای چند باشی لدو هاتو شتی که مود لوی گوتم سیری دکن اگر شتی که تان لیره بو بنوستم زور دو گرینگم خالا لسر اما یا سعی کرد که دوباره نوسم دلم هر کات بینید بام شیوه بود که اسمم دی نوسم هر کات بینید بام شیوه بود بنم نه نویی کم زائد که زائد رسته فاریزه زائد رسته بود آواهیم شوش مباه ام یا سعی بینید نویی کم سیری کن نویی کم کیل دوابو رسته چه آیت دبینی دوای اما رسته چه تره و کنار رسته وعده کار لیر فاریزه یا قطعیان دیسان کار ام شیوا ام شکلی ام رسمت بینی او زنای ولی داره اگر اما نبود رسته خور نیوان دور رسته که هات بود او کو اما بود هی اما آواه اگر رسته اما یا سه اما بنوشین سری کن دلن زن سنتی فرقه رسته زائد که زائد رسته زور جیاواز نی نه زور جیاوازه که وقت ام که لیره دنیا با امبرازی لیک داره امبرادره که بریتی بوله که زنایی لیک داره قطعیان عزیز اما خاله چی گرین بیوادارم بتوانن سودی لی ببینم براسی زور گرینگم خاله قطعی به آسانی دوانی جای کاتو باشه لخاله سه وستان گوتم بلای بردین لرس دوات رست کن تکناتی من لیره مکرروشنه هاتو ام که بونو نبونی وکو یکه مادم فاریزه که هیا که یکه چشما و درست نکه اگر هاوی باشا امرازه که وسیله که با آسان کردن اگر نش بو هیچ کشه منیا قطابیانی عزیز بابت جنوی لگدر من با کوتا هات هیوادارم باش چاوتان کرد بیتو هم اوخاله گرینگانه که باس من کرد فوکسی باشی بخانه سری و لا دفتری خودان روشانه بینوسنو و گنجی بته بینه کم بدن آور رسانه که باس مان کرتوش هول دل مالو رسته به نوا هول دل بتوانه ام رسانه که لپرتو که دهه من نمتوانی همو باس کم تو سیریان کیو شیان کیو دل نیام سودی باشه بوده بدم بابت توانه کیتر خواتن لگه